چند روزه که کرکوک بم دوخه ده تیپر ده بید. شهر چولو دوامی زربه فرمانگه کنش نماوا. پولیسی هاتو چوش با شقامکان ده ده سورین و دوا دکن خلچی لمال بنو در نچن. تی مکانی برگری شهرستانیش لا شقامکان جه ویروز در رجن. ایسان پارزگاری که زور باشه. لمباخچه به تنها حاجی احمدی لیبو. من تمنم هیا، خرحی معیدم هیا، شکرم هیا، فقراتم هیا، لمالو اداره ناکم. اگر لمالو بم او شو حتا بیانی نخو. تو زی بگریم، او ایسا هموی نیو ساعت هاتو ما. او نیو ساعتی که لیره مارو ما. جمیع العجلات المدنیه والدراجات. فرمان بۆ سەرجەم هێزامنەکان هاتووە کە ڕێگە نەدەن بە هاتوچۆی هاوڵاتیان. پۆلیسی فریاکەوتن بازگەکانیان زیاتر کردووە. ڕۆژانە دێم لێرە سەیتەرە دانیم. ئێمە کە دێین خەڵکانەکە ئەو خەڵکانە ئابوونەوە دوای هەمی ساوردەوە دێن و سەر جادەکەن. لە ڕێگای بڵندگۆوە داوا لە هاوڵاتیانەکەن کۆ نەبنەوە. چونکە لە هەندێک شوێن کۆبوونەوە هەیە و تەنانەت بازارەکانیش کراوەتەوە. بڕیاری ئەوە بۆ پۆلیس هات کە هەر کەسێک بەبێ پاسە و لە شەقامەکاندا بسوڕێتەوە دەستگیر بکرێن. ئەمان ئەم خەڵکانی کەوە مخالفە ئەم ڕاکنەوە بێ سزا بدرێت. ئەین خەڵکانی کاتوی سەبەهاتۆ بەندسەکە بۆ پیاسەکردن. تا درەنگانی شەو ئەم هێزانە بەردەوام بوون لە گەڕان و پشکنی دەنێو شاردا. هەر ئۆتۆمبیلێک کە سەرپێچی بکات ساڵنامەی ئۆتۆمبیلەکەی لێوەرە گیرێتەوە و بڕی ١٠٠٠٠ دینارش سزا درێ. ئەم ئیجراعاتانە ئەم ڕێکارانە ئەو کەسان ناگرێتەوە کە سەرپێچی یاساکەن و لە ڕۆژانی قەدەغی هاتوچۆ بەبێ هیچ بیانیوەک دێنە دەرەوە. هێزامنەکان شەقامەکانیان بە تەواوی داخست و ڕێگەیان لە هەموو جوڵەیەک گرت، چونکە پێیان وایە تەنها لەو ڕێگەیەوە دەتوانن هاوڵاتیان ناچار بکەن کە لە ماڵەکانیان بن و دەرنەچن. سۆران کامەران، کوردستان ٢٤، کەرکووک. چەند ڕۆژێک کە کەرکووک بەم دۆخەدا تێپەڕ دەبێت. شهر چولو دوامی زربه فرمانگه کنش نماوه. پولیسی هاتو چوش با شقامکان ده ده سورین و دوه دکن خلچی لمال بنو در نچن. تی مکانی برگری شهرستانیش لشقامکان جه ویروز در رجن. ایسان پارزگاری که زور باش. لمباخچه به تنها حاجی احمدی لیبو. من تەمەنم هەیە، خرحەی معیدەم هەیە، شەکرم هەیە، فەقەراتم هەیە، لەماڵەوە ئیدارە ناکەم. ئەگەر لەماڵەوە بم ئەو شەو حەتا بەیانی نەخو. تۆ زێ بگەڕێم، ئەوە ئێستا هەمووی نیو ساعت هاتوو ما. ئەوە نیو ساعتی کە لێرە مەڕۆم. فەرمان بۆ سەرجەم هێزامنەکان هاتووە کە ڕێگە نەدەن بە هاتوچۆی هاوڵاتیان. پۆلیسی فریاکەوتن بازگەکانیان زیاتر کردووە. ڕۆژانە دێم لێرە سەیتەرە دانیم. ئێمە کە دێین خەڵکانەکە ئەو خەڵکانە ئابوونەوە دوای هەمی ساوردەوە دێن و سەر جادەکەن. لە ڕێگای بڵندگۆوە داوا لە هاوڵاتیانەکەن کۆ نەبنەوە. چونکە لە هەندێک شوێن کۆبوونەوە هەیە و تەنانەت بازارەکانیش کراوەتەوە. بڕیاری ئەوە بۆ پۆلیس هات کە هەر کەسێک بەبێ پاسە و لە شەقامەکاندا بسوڕێتەوە دەستگیر بکرێن.
من ام خلکانی کوا مخالفه ام راکنه و به سزا بدری این خلکانی کاتو سبه تو بنس نک بو پیاسه کردن تا درنگانی شو ام هزانه بر دوام بون لا قران و پشکنین بنو شاردا عدم تجوال داخل مدينة ممنوع من عن باته هر اوتومبيل كسر بيتشي بكات صنلامي اوتومبيل كي لوري جيرته و بالريسات هزار دينارش سزادري ام اجراءتانا ام ريكارانا او كسانا قريته و كسر بيتشي اساكن ولا روجاني قد غيهات شو ببهيج بيان يقدين دروا هزام نكان شقا مكانيان با تواوي داخستو ريقيان لا همو جولي قرت چونکه پیانوایه تنها لو ریگه و دتوانن هاولاتیان ناچار بکن که لمالکانیان بنو در نچن. سوران کامران، کردوستان 24، کرکوک.